بسم الله والصلاة والسلام على رسول الله. اللهم علمني ما ينفعني وانفعني بما علمتني وزدنا علما. السلام عليك هاوريان، ام كاتران باش بيوم خوش لم بارشا فيديو دا بس كي دوخي ماركت بكم ببي شكالي كي جان استراتيجي لسر بيتكوين و باسي هنگاوي داتوي ماركتان بوبكم سرطان شكالي دي بينن شكالي كبو بيتكوين و تايستا بيتكوين ببيوم شكاليا دۆخی زۆر زۆر ئارامە و ئەوەی ڕوودەدات تەنها خۆچاکردنەوەیکی مارکێتە و ئامانج لەی بەرزبوونەوەیکی نوێیە. بابین ئەستا شیکاریەکە لە ئێستادا بە ڕێزانەمەی دەیبینن سەرەتا و گرنگترین ناوچە بۆ بتکۆین یان ترێند بۆ بتکۆین کە پارێزگاری لێ بکات بۆ ئەوانی شارەزای جان ستراتیژی من دەزانن ئەم ترێندەیە. ئەم ترێندی کە ئێستا دامانە بەڕێزان ترێندێکی زۆر زۆر بەهێزە و بە مانەی بتکۆین لەسەر ئەم ترێندە دۆخی مارکێت جێگیرە و هیچ ترسێک لە ئارادا نیە و دەبینین لە ماوەکانی ڕابردوودا بتکۆین لێرەدا و لەم ناوچەیەشدا پاشان دوای هاتنە ژێر ئەم ترێندە و گەڕانەوە بووی پاشان بە کاندڵە گەڕاوەتە سەر ئەم ترێندە و ئێستاش بە هەمان شێوە لەسەر ئەو ترێندین. تاوەکو بتکۆین لەسەر ئەم ترێندە بێ بەڕێزان دۆخی مارکێت ئارامە، ئەوەی ڕووی دەدات دابەزینەکە بۆ بەرزبوونەوەیکی نوێ و مارکێت هەمیشە بەو شێوازە دەڕوا. بۆ ئەوانەی کە یانی شارەزای هەنگاوەکانی مارکێت نین یاخود دەیانوێ مارکێت بەردەوام کاندڵەکانی سەوز بێت، باشتر وایە دوور بکۆنە لەم بازاڕە، چونکە وەکو دەبینن بەردەوام مارکێت بەو شێوازە دەڕوا و هەرگیز لە یاسای خۆی لانادا کە چەندێک بەرزبوونەوە هەبێت دابەزینیش بەدوایدادیە و هەر چەندێک دابەزین هەبێت بەرزبوونەوەشی بەدوادادیە. ئەمە بینەوە سەر شیکارەکەمان بەڕێزان، ئەمەی دەبینین وە کوتمان دۆخی بتکۆین تا لەسەر ئەم ترێندە بێت جێگیرە و ئێستاش دەبینین دووکاندڵی ڕۆژانە لەسەری وەستاون. هەروەها ترێندێکی تری گرنگ بۆ بتکۆین گۆشەیەکی نرخی ناوچەی 57600 دلارە، بە مانەی بتکۆین لەسەر ئەم ترێندەش دووبارە ئەگەر ئەم ترێندە بشکێنێت ئەم ترێندە لارە لەسەر ئەم گۆشە نرخی بمێنێتەوە دووبارە دۆخی مارکێت زۆر زۆر جێگیرە و هیچ ترسێک لە ئارادا نیە. و پاشان بەڕێزان دابەزینەکان تاوەکو ناوچەی 53000 دلار بە پێی ئیلیۆت بۆ ئەوانی شارەزای ئیلیۆت من دەزانن بە پێی ئیلیۆتیش دابەزین تا ناوچەی 53000 هیچ ترسێک لە ئارادا نیە و گەڕانەوەی بتکۆینە لە گۆشەیەکی لاوەکیەوە بۆ سەر گۆشەی سەرەکی و ئامانج لێی گەیشتنە بۆ گۆشەیەکی سەرەکی نوێ کە ناوچەی 76,779 دۆلارە. ئەگەر بین لەم شیکاریەدا بەڕێزان تەنانەت زەمانەکانیش لە زۆر شوێندا ئیشی خۆیان کردووە و زۆر بەجوانی لێرەدا کۆمەڵێک زەمانی ترمانەیە بۆ ئەوەی شیکاریەکە زۆر ئاڵۆز نەبێت لە ماندا. یەکێک لەوانە بەرواری 13 نۆڤەمبەرە چەند ڕۆژی ڕابردوودا دەبینین دوای ئەو دابەزینە 4 ڕۆژ کاندڵی سوور ڕاستەوخۆ 13 نۆڤەمبەر کە لە گروپیشدا بۆم دانابوون کاندڵێکی سەوز بۆ چواردە مانگیش بامان شێوە. دواتر بەرواری 19 نۆڤەمبەر بەروارێکی گرینگە بۆ بتکۆین و پاشان بەروارێکی تری گرینگمانەیە 29 نۆڤەمبەر. ئەمە لە ڕووی زەمانەوە، زەمان هەموو کەس دەزانێت کە ناتوانین قسەی تیا بکەین بە شێوازێک کە دڵنیابین تێیدا و لە شیکاریشدا بە هەمان شێوە. بەڵام بەڕێزان ببینین بتکۆین لەکوێدا گەڕاوەتەوە. ناوچەی 64861 دۆلار ناوچەیەکی زۆر گرینگ بۆ بتکۆین و ڕاستەوخۆ ناوەڕاستی ئەم ئەستێرەیە دەکا کە هاوتەری بە لەگەڵ ئەو شوێنەی کە لە مانگی پێنجدا بتکۆین دەستی کرد بە دابەزین لێیەوە و ئێستاش بتکۆین دوای شکاندنی ئەو ناوچەیە بەردەوام تووشی کێشە دەبێتەوە و ناتوانێت دوو کاندڵی ئیجابی لەسەر دوی ئەم ناوچەیە دابخات. پشتیوان بەخوا دوای گەڕانەوەی ئەمجارە و شکاندنی ناوچەی 64000 تارگێتی داهاتوومان ناوچەی 72000 و ناوچەی 76000 دلار دەبێت بۆ
ماوەی داهاتوو بەڕزانەوە پێم شیکاری ئەو گوتمان ناوچەی 57,000 مانەوەی بیت کۆین لەسەری دۆخی مارکێت زۆر زۆر ئارامە. لە کاتی شکاندنی داباگەرێکی زۆر مارکێت یعنی بیت کۆین دادەبەزێت تاوەکو ناوچەی 53 بۆ 54,000، و پاشان پشتیوان بە خوا لەو ناوچەیەوە دەست بە بەرزبوونەوە دەکاتەوە. ئەگەر بێنە سەر شیکاریی تر هەمان شێوە جان سراتیجی بە تایم فریمی هەفتانە ببوورن، نابزانم هێڵی ئینتەرنێتەکەم بڕاوە، ببوورن بەڕێزان تۆزە کێشەمان هەبوو بە هۆی هێڵی ئینتەرنێتەوە. بەرەزانەمە شیکاریی ترە بە تایم فریمی هەفتانە، و لەم شیکاریەدا تارگێتی بیت کۆین زۆر زۆر دوورە، و ئەگەر کۆتایی ئەم شیکاریە باس بکەم بە نزیکەی ناوچەی 20 دەفتەر بۆ 22 دەفتەر، واتە 220,000 دۆلار دەکات. بەڵام باواز لەوە بێنین و باز لە تارگێتە دوورەکەم بکەین. ئەگەر ببینین بیت کۆین بە پێی ئەم شیکاریە لە گۆشەی سفرەوە بۆ گۆشەی 108، و لە گۆشەی 108 بە پێی شێوەی پێنج گۆشەی دەرەکی گەڕانەوەیەک هەبوو بۆ گۆشەی لاوەکی 54، و پاشان گەڕانەوە بە بەرزبوونەوە لێرە دەستی پێکردووە بۆ گۆشەی لاوەکی دواتر کە گۆشەی 162، و لێرەوە بیت کۆین دەستی بە دابەزین کردووە. دەبینن گەڕانەوەکان بەرزان تاوەکو ناوچەی 53,000 زۆر زۆر بێکێشێ، ئەمە بە پێی شیکاری جان ستراتیجی، و بە مانەی بیت کۆین لەسەری 53 بۆ 54,000 دۆلار تارگێتی داهاتوومان ناوچەی 70,000 بۆ 80,000 دۆلارە. هەروەها بە پێی ئیلیۆتیش بەرزان بۆ ئەوانەی شارەزای ئیلیۆتن دەبینین مارکێت بەم شێوازە دەڕوات، و پێک دێ لە چەند هەنگاوێکی سایکۆلۆجی کە کار لە دەروونی تریدەر دەکات. بەرزبوونەوەکان بە پێی ئیلیۆت هەنگاوێکی بەرزبوونەوە پێک دێ لە پێنج هەنگاو سیان لەوان بەرزبوونەوەی بەهێز و دوانیان دابەزێنن. ببینن بیت کۆین دوای بەرزبوونەوەیەک و دابەزینێک، پاشان بەرزبوونەوەی دووەم، و ئێستا لە دابەزینی دووەم دەین کار دەکاتە هەنگاوی چوارەم بە پێی ئیلیۆت. بە پێی ئیلیۆت بەرزان دابەزینەکان دابەزینی هەنگاوی چوارەم دەشێت گەڕانەوە ڕووبدات لە ناوچەی 0.38 فیبۆناکی و لە ناوچەی 0.5 فیبۆناکیدا، کام دوو ناوچە گرنگن بۆ ئێمە پارێزگاری لێ بکرێەوە بیت کۆین لەوە زیاتر دانەبەزێ. بەڵام لێرەدا خاڵێکی گرنگ هەیە کە ئیلیۆت پێمان دەڵێ ئەگەر دابەزینی یەکەم لەم پێنج هەنگاوە تاوەکو ناوچەی 0.5 بگەڕێتەوە، باگەرێکی زۆرەوە دابەزینی دووەم تاوەکو ناوچەی 0.38 دەگەڕێتەوە، لەوە زیاتر دانەبەزێ. دەبینین ئەم دابەزینەی پێشوو بیت کۆین تاوەکو ناوچەی 0.5 گەڕاوەتەوە بگرە هەندێک زیاتریش. ئەوە لێرەدا گرینگە کە گەڕانەوە تا ناوچەی 54,000 بۆ 53,000 ئاساییە. بەڵام بە پێی ئیلیۆت کە یەکێک لە خاڵەکان ئەوەیە دەڵێ ئەگەر هەنگاوی دابەزینی یەکەم لەم پێنج هەنگاوە تاوەکو ناوچەی 0.5 بێت، هەنگاوی دابەزینی دووەممان تا 38 دێت، واتە دابەزینی یەکەم گەورە بێت، دابەزینی دووەم بچووکەوە بە پێچەوانەشەوە. و پاشان بەرزبوونەوەیەکی نوێمان دەبێت کە ئەگەر ئێمە بێین ئەم ناوچانە حیساب بکەین تارگێتمان سەروی ناوچەی 76,000 دۆلارە. ببینین بەڕێزان هەرگیز لە شیکاریدا دژێکیمان نییە و پێچەوانە یەکمان نییە. ببینین بە پێی جان ستراتیجی گەڕانەوەکان تا ناوچەی 53,000 بۆ 54,000 ئاساییە، و بە پێی ئیلیۆتیش بە ئامان شێوە، و ئەم دابەزینە هیچ نییە جگە لە ئامانج لە بەرزبوونەوەیەکی نوێ و گەڕانەوەی هێزێکی نوێ بۆ مارکێتی بیت کۆین. ئەگەر بێن سەرێکی ئیستریۆمیش بکەین بە هەمان شێوە ئیتریۆمیش بەرزان بە پێی ئیلیۆت پێویستی بۆم دابەزینە هەبوو و دەبوایە دابەزیای
هەنگاوی دۆمی بەرزبوونەوە کە دەکات هەنگاوی سێیەم بە پێی ئیلیا دەڵێ دەبێ تاگەتی یەکەم بە ناوچەی چەنە 1.618 فی بۆ ناکێ ببینن ڕاستەوخۆ ئیستریۆم لەم ناوچەی گەڕاوەتەوە و پاش گەیشتنی دەستی بۆ دابەزی نەکردووە مارکێتێکی دوپێش بە ئاماشیەوە و ئێستا پێویستمان بەوەیە کە ئیستریۆم لەسەر ناوچەی 40,000 دۆلارەوە بمێنێتەوە 40,000 بۆ سی بۆ بۆرن 4,000 دلار واتە 3,900 بۆ 4,000 دلار بە مانای سرم لەو ناچێ و مانای بت کوین لەسەر ناچێ 54,000 دلار پشتیوان بخوا تارگێت سرم مان ناچێ 5,300 دلار و بۆ بت کوین ایش سرم ناچێ 72,000 دلار دەبێ بەرزان بۆ وانی کە دەترسن لە دۆخی مارکێت و دڵنیام لەگەر هەر داوازینێکدا خەڵکێکی زۆر دەکەوێتە زێرەوە و ئەوەی لەم مارکێتەدا ئیش بکات بەدڵ نایەوە دەکەوێتە زێرەوە چونکە مارکێتی کریپتۆ بەم شێوازەیە و هەرگیز و هەرگیز تۆ هەمیشە لە قازانجدا نیت بەڵام گرینگەوەیە تۆ لە کاتی داوزینەکاندا دەرونی خۆت کۆنترۆڵ بکەی و نەکەویتە هەڵەیەکەوە و لە کاتی بەرزبوونەوەکانیشدا دەبێ وریابی و بەهۆی تەماحەوە تووشی هەڵە نەبیت بە هیوام سوتان لەم وانەیە بینی بێت یاخود لەم پارچە ڤیدیۆی بینی بێت و بەرچاوتان ڕوون بێت بۆ داهاتووی مارکێت و هیوادارم کە هەمووتان لە خێر و خۆشی دابن و دوور بن لە هەموو ناخۆشیەک و هەموو زەرەرکردنێک لەم بازاڕەدا خۆی گەورەتان دەستپێرم خواتان لەگەڵ